إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم إنا نسألك علمًا نافعًا وقلبًا خاشعًا ورزقًا طيبًا وعملًا متقبلًا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع وقلب لا يخشع ونفس لا تشبع ودعاء لا يسمع. اللهم آمين وبالله نستعين. بینرانی خوشوی سلامی خواتان لیبیا به هر جگه یک هن خواه بخاطرین ها جوانکانی منی شوی ایوه لهمو بلا و مصیبت یک بپاریزی خواه ام برنامه ما بو که بزقیره بو قبر و قیامت خواه ده سالایت و زور آسانه بخاطرین ها جوانکان بخاطری صفت برزکان بشی دنیای تیمه خلشتی یک نبیه که خود پیت خوش خود لی رازید خواه خالصا مخلصا بو خود لی منور بگره لدنیای برچای مسلمانانی پی روشن بکن و لعاقبت شبیت خیر و برکت بومن. بینرانی خوشویز بابتا کمان گیشتین لسر زکات دیاره معلومه لای بریستان گیشتین او جیگی که باسی زکاتی حشتر و مانگا و مر رو اجورشتان بکن. لیرو دسپی اکم اجمع العلماء على ان الزکات تؤخذ من الابل والبقر والغنم. اجماع زنایانی لسر یک دنگی کورای زنایانی لسر که زکات لحشتر و لمانگا و لمرد دره. بلام ثم اختلفوا في الخير فذهب الجمهور إلى أن الخيل التي ليس للتجارة لا زكاة فيها. واتا جمهور زوريني زانان لسر أوان أجر ماينو أسبو أو جورشتان بو بازرغاني نبي زكاة تيداني أما جمهوري زانان وآفرمون دیار کوتمان جمهور یعنی با مقابل او قول ترهای بلان زورین وعده فرمون. اما سایر الحیوانات کالبغال والحمیر و غیرها فلیس فيه زکات ما لم تكن للتجارت. بلام هیسترو گودریجو هاویون کانیان. اما نه زکاتی تیدان نیه. مادام مالی بازرگانی نیه. چونکه هر کاتی مالی بازرگانی بید. ایتر او شتا خوی زکات بلوشتانه به که زکاتی لی ادریه یا اواتا زکاتی لی ندری هر زکاتی تی دایل دعای شباسک مرجه کانیشی دیار کومر مرجی هی اویش اویه ابی یکم نصابی هی بی واتا بگاتا حدک که حدی نصابه بون مونه لحشترا پینت سر حشتر اینجا که حدک ایدی اگر نال چواره تی دانی لمانگا سی سر او نصابه که ایدی لبیسونو زکاتی تیانی لمرو بزن عبتی کلی دیاره مرو بزن بیکو کو اکریت او سیونوسر تا زکاتی تیاری بلام که گیه چل زکاتی تی ده ایتر باقی شتگان تریش به همان شیوا اموالی تجاری لکاتی خوی ده باسک او نصابه که امزا ابی حولان الحول ابی الا حولی بسر بروات چون که پیغمبر خواه علیه صلاة و سلام دیاری کردو ابی الا امال صالی که بسر برا بون من امانگا و مرو بزنو حشتری که ام انسانه هیتی ابی یک سال لای ما بیتو اگر نه زکاتی تی دانی بنسبت بچک کانیانو جیوازه بس بنسبت سری حیوانگان خوی ابی ایلا اونده ببی بون من ام پینش حشتری سالک للابی ام چل سر مره سالک للابی چل سر مرو بزنه ام سی سر مانعی سالک للابی ام جا زکاتی تی ده و مرجی تر بو حیوانات تایبت دیار حول نصاب بو او کان تریشه ایلا لدانه ویلا نبی حول قيت يعني بلام بو حيوانات مرجع تريشي هي ايش اوي ان تكون سائمة واتا ابي لورقي مباح واتا لورقي او دشتوكي او شاخ بلور اقل لو لورقي ان لوري او زكاة تيد عني بون من اقر اعرفي بديتي اسا حيوانات كانت شوار بشوا باذن اخوة تعالى ام باشيش لو باشتر باسك. المواشي اربعة اقسام. مواشي واتا مرو مانا وبزنو حشترو او جورشتانا ابنا شوار بشو ان تكون سائمة واتا او مرو مانا وبزنو حشتري لو دشتا الور لو دشتا الور جايك اخواك بباران او دراو بي او يخاونك مصرفي تيدابك اما سائمة اما يما بسك
ئەمە زەکاتی تێدا هەیە ئیتر ئەمە ماڵی بازرگانی بێ یا ماڵی بازرگانی نەبێ زەکاتی تێدا هەیە بەس فەرقەکەی ئەوەنێ ئەگەر ماڵی بازرگانی نەبێ بۆ منە کابرا تا سی سەرماگای نەبێ زەکاتی نی تا چل سەرمەڕی نەبێ زەکاتی نی بەڵام ئەگەر ماڵی بازرگانی بێ تەنها یەک مانگایەکیش بێ یا یەک حشتێک بێ یا دە پانزە سەرمەڕ و بزن بێ بگاتە حەدی ئەوەی پارەکەی قیمەتەکەی بگاتە حەدی ئەوەی بیست مسقاڵ ئەڵتوونی پێ بکری ئەو کاتە زەکاتی تێدای بۆیە زۆر گرنگە ئێمە لەمە حاڵی بین ئەن تەکوونە سائیمە وەکو وتمان لەو دەشتە بلەوە ڕێ ئەمە زەکاتی تێدا چی ماڵی بازرگانی بێ زەکاتی تێدا چی بازرگانی نەبێ زەکاتی تێدا بەس فەرقەکە ئەوە نیە ئەگەر بازرگانی بێ هەر کاتێ قیمەتەکەی گەیە بیست مسقاڵ ئەڵتوون ئەوە زەکاتی تێدایە ئەگەر نا ئەوە بەعەدەدەکان وەکو پێشتر نیسابەکەیمان باسک ثانیەن ئەن تەکوونە مەعلوفە واتە ئەبێ ئاڵف جۆرێتن لە حەیوانەکان ئەوانەیە کە ئاڵفیان ئەدرێتی واتە ئیتر بە هەر مەرج ئاڵف نییە غێری ئاڵفیش بۆ منە کایان بۆ ئەکڕێ کابرا ئاڵفیان بۆ ئەکڕێ ئەمانە زەکاتی تێدا نییە ئەگەر نیوەی ساڵەکە ینی شەش مانگ کەمتر نا ئەگەر پێنج مانگ بێ والله عەلەم هەچەنە قسەی ئەوەیش هەیە کە ئەوی هەر زەکاتی تیانە بێ بەڵام والله عەلەم ئەسەحترین قەول ئەمێ ئەگەر نیوەی ساڵەکە ئاڵفی داپێ و مەسرەفی کێشە شەش مانگی ڕێک بە کاو ئاڵفی بە پارە بۆی کڕی ئەوە ئەو کاتە زەکاتی تیانی یا زۆرینەی ساڵ لە شەش مانگ زیاتر بەڵام ئەمە بۆ چه حەیوانێ بۆ ئەو حەیوانەی کابرا بە خاوەنی ئەکا بۆ خۆی بۆ شیر و گۆشت و شتەکەی وەلحاسن نەک بۆ بازرگانی بۆ بازرگانی بێ ینی بڵێن کڕین و فرۆشتن بە حەیوانەوە ئەکا مەڕ و مانگا و بزن و حشتر بە تێکەڵی ئەی کڕێ و ئەی فرۆشێ ڕۆژێ دوانی هەیە و ڕۆژێ دەی هەیە و ڕۆژێ سەتی هەیە و ڕۆژێ سەتە کڕێ و ڕۆژێ دە ئەکڕێ ئەمە ساڵانە ئەیگرێتەوە کاتەکەی کە هات لەو ساڵەیە ئەی قبلێنێ دیارە وردەکاری تر باسەکەین با ئاڵفیش بخوا ئەمە ئەی قبلێنێ و زەکاتەکەی ئەدا بەڵام ئەگەر کابرا لە ماڵەوە مەڕ بە خاوەنەکە هەفتا سەرمەڕی هەیە هەفتا سەرمانگیان چل سەرمانگای هەیە بۆ نمونە کابرا بەڵام نیوەی ساڵ واتە شەش دانە مانگ ڕێکا و ئالیکی ئەداتێ و بە پارە بۆی ئەکڕێ ئەو کاتە ئەمەیان زەکاتەکەی نادا بەس ماڵی بازرگانیەکە ئاڵفیشی بۆ بکرێ هەر ئەبێ زەکاتی بدا جۆرێتن لە حەیوانەکان ئەن تەکوونە عامیلە واتە ئەلەو حەیوانانن کە بۆ ئیشکردنە چەند ئەم زەمانە کەم بۆتەوە بۆ کێڵان و سواری و وەکو بار بردن و جاران سەیرەکەی لێرەوە بۆ لە شارەوە بۆ لادیەکان بەدەیان کیلۆمەتر بە کەر و وڵاغ گەنم و جو و هەموو شتێکیان ئەگواستە و تریانە گواستە و ئیشوکاریان پێ ئەکرد یا بۆ ئاودان بەهۆی گاوە یا بەهۆی گۆژدرێژەوە ئاویان بە چرخ لە زێبارەکان ڕاکێشە دەریان هێنایە دەرەوە ئیتری وەلحاسەوە خەڵکەی زانێ هەرسەنە ئەم زەمانە کەم بۆ تۆ ئەگەر حەیوانێ بۆ کێڵان و بۆ سواربوون و بۆ ینی باربردن و بۆ ئاوەدان ئاودان و ئەو خزمەتانی ئینسان بە خاوەنکرا ئەمە زەکاتی تیانی ئەم حەیوانانە زەکاتی تیانی ئیتر لە ماڵەوە کائالیکی بدەیتێ یا لەو دەشتە بلەوە ڕێ زەکاتی هەرتیانی بەڵام ئەمە قەولی جمهورە ئەمەی من باسم کرد قەولی جمهوری عولەمایە بەس ئیمامی مالیک و مەذهەبی مالیکیەکان ڕەحمەتی خۆیان لێ بێت لەمەشدا زەکات هەیە ئەگەر نیسابەکەی نیسابی زەکات بێت بەڵێ ئەن تەکوونە موعدەتەن للتیجارە ئامادە کرابێ موعدەتەن للتیجارە یان ئامادە کرابێ بۆ بازرگانی ئەم ماڵە ئیتر ئەمە زەکاتی تێدا هەیە حەیوان بێ یا غەیری حەیوان بێ بۆن من ئەگەر یەک مانگات هەبێ ئەم مانگایە گەیە حەدی ئەوەی بیست مسقاڵ ئەڵتوون نرخەکەی بەرز بوو بۆن منە مامۆسایان فتوایاندا تەمان ساڵانە مامۆسایان فتوا ئەدەن زەکات لە چەند ئەدرێ ئەو فتوایە وەرئەگیری بۆن منە ئەم ساڵی ڕابردووە لەسەر 4 ملیۆن و نیو فتوا درێ بەڵام ڕەنگە ساڵێتتر بێتە 4 ملیۆن ڕەنگە دوو ساڵتر بێتە 5 ملیۆن ڕەنگە دەیتر بێتە 7 ملیۆن ئەمە مامۆساهێن ئەهلی فتوای ئەو شوێنە ڕێک ئەکەون و فتوا ئەدەن لەسەر ئەوە بە هەر حاڵ هەر کاتێ ئەم ماڵی بازرگانیەی تو بایی ئەو پارەیە بوو یا بیست مسقاڵ ئاڵتوون ئەگەر خۆت نەتزانی ئەو پارێت نەزانی یا فتواکەت گوێ لێنەبوو بوو ئەوە بیست مسقاڵ ئاڵتوون بایی ئەوەندە بوو ئەوە ئیتر یەک مانگایش بێ مادام کڕین و فرۆشتنی پێوە ئەکەی زەکاتی تێدای و هەروەها لە وەکتر کەسێک مەڕی هەبێ لەگەڵ مانگایە کۆ ناکرێتەوە کەسێ مانگای هەبێ لەگەڵ حشتیا کۆ ناکرێتەوە بەڵام لە بازرگانیە هەموویان بێکۆ کۆکرێتەوە بۆ نمونە کابرا مانگایەک و
دسر مرو حشتريكو والحاصل أما أفروشيو دواي بين سر معاي في أكريو دواي دو سر حشتري في أكريو دواي بسي سر تر بزني في أكري أي فروشيتو أما صالانة أي قبلين يم نابي بلي ولا زكاتي مر بجيا أدم معا بجيا أدم حشتريج بجيا أدم نا ما دام مالي بازد قانية هر هموي بيكو كو أكاتو كو أنكاتو زكاة كان يك زكاة بيكو زكاة عندك حتى نكر حيوانات بل كبور منا للايكو صوزوميو أفروشي للايكو حيوانات أفروشي للايكو أشياء تري هي لبازار أي فروشي هموي كو أكاتو أما لبازد قانية هموي يك مال نقبلي ولا ما نقيت حد زكاة باي 4 مليون او شان باي 3 مليون او ان باي 2 مليون اما زكاتي ثانيه نخير هميكو اكاتو زكاتي ادا اي سبب كردي حسن حشتري لولاتي يمنيه بس ناكري باسي ام باب تبكين بس اما سليو ردوين ويك بكردي باسيك لسر زكاتي حشتري كم باذن الله تعالى حشتري لا يكسر تا 4 سر زكاتي ثاني هر كاتي بو ب 5 سر شكا زكاتي كي تيداي ام شكا اقل لمرضري كرد ابي يك صالي تواو كربيو شو بيتناو دو او شكا زكات وهروا هاي تتياينية تان نوع لا نوع لبين جاوبون وعفوا تتياينية تا بين جاوبت معنى يك شكا زكاتي تتان نوع هر او شكا زكاتي بلام للدواء بو بدسر بو چوار دسر ابيت دو شكا زكات لا بانزوا بو نوزده ابيت سي شك لبسته و بو بسو چوار ابيت چوار چوار شك زكاة يعني چوار شك صالح تواو كربيو چو بيت ناو دو كلا كردواري خومن والله علم كاوري بي اوتري بسو پينز بو سيسر بنتو مخاضين حشتر مييني اكي يك سالة اگر بسو پينز سال حشتري هبو بو سي پينز سال حشتر مييني اكي يك سالة اگر سي ششي هبو بو چلو پينز سال يعني لو بينا لسي وشاشة و بوتش لوبينز دو بنتو لبون واتا دو حشتري ميني دو صالي تواو كرده بيت شو بيت ناو سي صالو لتشلو شاشة و بو شاست أبي حقايا كي سي صالة بدا حقا واتا حشتري كي عفوان اوي يكميان كوتم دو بنتو لبون اوي يك بنتو لبون نك دو بنتو لبون واتا يك حشتري دو صالة امي تريان تشلو شاش بو شاست حشتري كي سي صالة سي صالة تاو كربي شوية ناو دو او تلفظه كي هلابو او يكامل لشاستو يكو بو حفتاو بينج جذعا واتا حشتري كي شوار صالة تاو كربي شوية ناو بينجو لحفتاو الشاشو بو نوات اتر بو شوية برو بو شوية برو بس لبرو حشتر لولاتي امانية وردكاري كومال يدقات هيا بزروري نعزان مليار باسي كم بس انا حزم كير اشاري كي بيه بكم ناكري بابتك اج باسكي باس او موضوعانك مانغا بالنسبة مانغا باب زاني زكاة مانغا چون زكاة مانغا مادام بو بازرگاني نبي ليكسر و تاب بسنو سر زكاة تياني هر كاته كسي تاب بسنو سر مانغا يهبو زكاة تياني ليس فيها زكاة لا بسنو تجاوزي كربو بسي جول كنيريني يا جول كميني يك صالي تواو كربية چو بيتا ناو دو صالو زكاة تيا بي بدرت زكاة اتن مي بي يعني ربي ایتی تا سیونو هرو یک گل که بو بچل تا پنجاونو ام جا ابیت مسینه واتا گل که کی مینه واتا نیون یک مینه که دو سالی تاو کرده بی بمرجه دو سالی تاو کرده بی او زکاة گید لشست و بو شست و نو اوتمان لچل و بو پنجاونو هر او گل که مینه که دو سالی تاو کرده بلام لشست و بو شست و نو لم بينها لشخص بو شخص نو دو تبيعه ده ايت دو جلكي نيرينه بيا مينه بيا نيرينيك بيا مينيك به بمرجه هر دو جلكه كه يك سال ان تو كر بچو بيتنا نو دو سال او زكاته كه كه ايت هفته بو هفته نو تبيعك ومسينك واتا يك جلكي نيرينه يا مينه كه شمن نيه گرين او سال كه تو كر بچو بيتنا نو دو و هر وها جلكه كه كنيون به جلكه كه مينه به اما يعني بمينه بي دو سال شي تو كر بچو بيت ناو سي ولا لحفته وبوش حفته ونو لهشته وبو هشته ونو مسنتاني دو جل كي ميني دو سال ان تو كر بچو بيت ناو سي لنوت وبو نوتونو ثلاث اتبعه واتا سي جلك ابي بدات الزكاه ونوت بو نوتونو هر كات نوت سر ما غايبو
تان نەوەتونێن تەمان جلگەکانیشی لەگەڵی کۆ ئەکرێتەوە بۆن منە کابرا 6 سەرمانایە باقیەکەتری جۆل کرد هەر کۆ ئەکرێتەوە ئەوە دوایی باسیەکەین وردەکاری زیاتر لەسەر باسەکەین ئا ئەلێرە کە 90 دانەسەری هەبوو بۆ 99 سێ جلکی نێرینەیان مێینە کێشە نییە ئەبێ ساڵێکی تەواو کردوێت چوبێتە ناو دوو ئەی بوو بە 100 بۆ 109 تەبیعانی وە موسینە واتە دوو جۆلکی یەک ساڵە تەواوی کردی بێ یەک ساڵی تەواو کردوێت چوبێتە ناو دووە و یەک جۆلکی مێینە یەک ساڵی دوو ساڵی تەواو کردوێت چوبێتە ناو سێو ئەمجا لە 109 بۆ 119 موسینەتان و تەبیع واتە دوو جۆلکی مێینە کە دوو ساڵیان تەواو کردوێت چوبێتە ناو سێوە یەک جۆلکی نێرینێش کە یەکی تەواو کردوێت چوبێتە ناو سێوە زەکاتی ئەبێ بدا ئیتر بەم شێوەیە بێنێ پێش شاو خۆت کولی سی سەرێک لە دوای ئەمە چەندێ زیادی کرد کولی سی سەرێک جۆلکە نێرینێکی لێ ئەدا یا جۆلکە مێینێکی لێ ئەدا بە مەرجێ یەک ساڵی تەواو کردوێت چوبێتە ناو دوو کولی 40 سەرێک کە گەیە 40 سەر ئەوە ئەو کاتە ئەبێ جۆلکە مێینێکی تر بدا کە دوی تەواو کردوێت چوبێتە ناو سێوە زائیدە نەوانی کە باسمان کرد دیارە ئەم وردەکاری خۆ خەڵک لە بیری ئەچێ بەڵام بۆ هەر کەسێکە مانگا و مەڕ و بزن و ئەو جۆرە شتانەی هەبێ پێویستەکا پرسیار بکات چونکە بەڕاستی پرسیارکردن واجبە ئەگەر خۆت زانیت ئەوە خێر عەلاخێر ئەگەر خۆت نەتزانی واجبە لەسەر پرسیارکەی بە دوایە بگەڕی بۆ ئەوەی بە هەڵەدا نەچی لەم شتەیە چونکە بە هەڵەدا چوون ئەبێتە هۆی ئەوەی کە تووشی گوناه ئەبی لەم ڕەمەزانی ڕابردووە لە مزگەوتە باسێکی زەکات هاتە پێشەوە باسی ئەوم کردوتم بەرخەکانە بێ لەگەڵ دایکەکانە کۆ بکرێتەوە زەکات بدرێ کۆمەڵێک صاحب مەڕی لێ بوو وتیان وڵاهی مامۆسا شتی وا نییە چۆن شتی وایە وڵاهی ئێمە قەت زەکاتی بەرخمان نەدا بەرخ قەت حسابمان بۆ نەکردو بەس زەکاتی دایکەکانماندا ئەخر بۆ خاتری خوا ئەگەر نەتان زانی بیە واجبە پرسیار بکەن فەسئەلوا ئەهل الذکری ئین کونتم لا تەعلەمون ئەگەر شتێکتان نەزانی پرسیار بکەن لە ئەو کەسەی ئەیزانیە لە ئەهلی عیلم بۆ ئەم ئیشە بێ پرسیار بکەیت تا پێت بڵێ ئەگەر زانی بێتتان و نەتاندا بێ ئەخر ئەوە گوناهیشە لەگەڵ ئەوەی کە قەرزاریشن وەلەو ئێستا هەر قەرزارنە بێ بیدەن بەڵام ئەگەر زانی بێتان و بە ئەن قەس نەتان کرد بێ ئەوە گوناهەکەشی لەگەڵایە ئەگەر بە نەزانی بێ ئەوە هەر قەرزارن و غەڵەتتان کردووە کاتێ پرسیارتان نەکردووە بەڵام لە پرسیار نەکردنەکە چونکە فەسئەلوا سەئەل یەسئەلوا ئیسئەل فەسئەلوا یعنی ئیسئەلوا ئەوە فیعلی ئەمر ئەمریش بۆ واجب بوونە بۆیە پێویستەکە پرسیار بکەی ئەگەر نەتزانی بۆیە ئەگەر پرسیار نەکەی و نەیشت زانی ئەو کاتە گوناهبارە بی بۆیە بەڕاستی زۆر گرینگە هەر کەسێ حەیواناتی هەبێ یا هەر ماڵێکی هەبێ پرسیار لە مامۆسایەکی ئاینی شارەزا بکات لە نزیکەوە بە وردی بۆی ڕوون بکاتەوە بە پێی فەتوای ئەو کاتە ماڵەکەی بازرگانیەکەی عەفوەن ئەو شتانەی بازرگانی یا هەر شتێکە وەلحاسڵ زەکاتەکەی ئەدا بەنسبەت مەڕەوە ئەجمەعوا ئیجماعی زانایانی لەسەر کەوتمان غەنەم ئیتر شوملی مەڕ و بزنیشەکە تەشمیل و ظەنەوە مەعیز یعنی ئەوە ئیجماعی زانایانی لەسەر نەک کابرا وا بزانیان بزنە بێ بە جیا زەکاتەکەی دەربکا کۆی بکاتەوە مەڕیت بە جیا نەخێر مەڕ و بزن یەک جنس یەک لە یەک سنف ژمێرراوە نەک جنس جنسەکانیان بەڵێ جیاوازە بەڵام یەک سنفن بە یەکەوە کۆ ئەکرێنەوە بۆ مەسەلەی زەکات زەکاتی تێدانیە لە یەک سەرەوە تا 39 سەر مادام ماڵی بازرگانی نییە کابرا بۆ شیر و دۆیەکەی بە خاوەنی ئەکا ئەمە زەکاتی تێدانیە لە یەک سەرەوە بۆ 39 سەر بەڵام گەیە 40 سەر ئیتر زەکاتی تێدا هەیە گەیە 40 سەر ئیتر زەکاتی تێدا هەیە هەتا 120 هەتا 120 بەڵام ئەمە تەنها یەک شەکە زەکاتی تێدا ینی لە 40 سەرا سەرێک زەکاتەدا ئیدر تێیدانی ئەو قاسی پێوتر لە ئاخیرە ڕوونی ئەەکەمەوە تا ئەگاتە 120 کە گەیە 120 هەر ئەو شەکەیە بەڵام بوو بە 121 ئەبێت دوو شەکە زەکات ئەمجا بوو بە 200 هەتا 121 تا 200 هەر تێیدانی هەر تێیدانی بەڵام کاتێک کە گەیە 201 سێ شەک زەکاتی تێدای بە کورتی دوایی کولی 100 سەرێک کلی 100 سەرێک ئیتر ئەو کلی 100 سەرێک ئیتر ئەو بۆ خۆی شەکە زەکاتی تر ئەخاتە پاڵی هەندێک لە زانایان بەم شێوەیە هێنایانە 200 بۆ 399 سێ شەکە زەکاتی تێدای
بەڵام ئیتر دوای ئەوە 401 بۆ 499 چوار شەکە زکاتە 500 بۆ 599 چوار شەکە زکاتە ئیتر کلی سەد سەرێ بەم شێوەیە بڕۆ لە هەر سەد سەرێک شەکە زکاتێکی تیا شەکە زکاتەکەش پێشتر باسمان کرد ئەبێ ساڵێکی تەواو کرد بێ چوو بێتە ناو دووەوە ئیتر مەرجی تر هەیە وردەکاری تر ئەگەر پێویست بکات لە کاتی خۆیدا باسی کرد دیارە دێمە سەر باسی ئەوقاس بەڵام لەبەرەوەی کاتی بەرنامەکە ڕوو لە کۆتاییە بە ئیزنی خوای تەعالی کۆتایی پێ دێنم و لە دەرسی داهاتوو ئەو بابەتە تەکمیلە ئەکەم خوای بۆ خاتری ناوجوانەکانم بۆ خاتری سیفەتە بەرزەکان ئەم بەرنامەیە بکە بە زەخیرە بۆ قەبر و قیامەتمان خوای بەشی دنیای تێمەخە هەمووی بۆ قیامەت بۆمان هەڵبگرە ئیلا لە شتێک نەبێ خۆت پێت خۆش بێ خۆت لێ ڕازی بی خوای دەسالاتی زۆر ئاسانە دوعاکانمان لێ قەبول بکە و بیکە بە زەخیرێ بۆ قەبر و قیامەتمان و لە دنیای بەرچاومانی پێ ڕۆشن بکەرە و خوای وڵاتەکەمان لە شەڕ و ئاژا و بشێوێنی فەساد و نەخۆشی و ناخۆشی بپارێزە خوای هەر کەسێ نەخۆشە شیفای بۆ بنێری هەر کەسێک لە نەخۆشی ئەترسێ خوایە ڕەحمی لێ بکەی و بیپارێزی خوای دەسالاتی زۆر ئاسانە ئامین ئامین والحەمد لله رب العالمین وصلى الله على نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين